بۆ خۆیان ئەمە لەگەڵ. تەبعەن لە دێرزیەکە تێکەڵایەکەی جوان تا لەبەرەوە تێکەڵا. ئاجاری مثبتیش مایە گەرەک ئەو مثبت و کحولیش لەگەڵی تێکەڵ. نسبەی مثبت و کحولەکە بوو سەدی تێکەڵای تەواوەکەی لێوە. هەمووی خەڵک من ئەناسێ الحمدللە فەزلی خوا عومرم 61 ساڵە ف پەیا بیم هەر لە 6 ساڵانە و من ئیشم کرد لەناو بازار ئەمە تەقریبەن 54 ساڵە 55 ساڵە وەل ئمساڵ من هەر لەناو بازار ئیشەکەم ف فەزلی خوا لە بیدایە و خۆم وەختی ئیشم ئەکرد ڕۆژانەم 10 فلس بوو خەیاتی ئەکردم ڕۆژانە 10 فلس خەیاتی ف تەقریبەن 37 ساڵە خەیاتی کردم ف دی دەست کردمە ئەم بۆنشتەکان وە فەزلی خوا یەک خبرەتی گردم لەمانە هاتم بۆ خانەقین لە خانەقین عەتر فرۆش بۆن فرۆش هەر نەوی ئەمانەتی خوا هاتمە ئەیلا چتەلی ئەکردم خەڵک دوکانی بیچگم بی قەدیم بی خەڵک الحمدللە فەزل خوا ئیشم زۆر بوو. ئەمانە 47 بۆنم هەیە خۆم یانی خۆم بە خبرەتی خۆم بە فەزلی خوا ئەیکەم یانی چتەلی هین ئەکەم حەتا لەبان فێس جاروجار ئەتێنن ئەیەنن ئەڵێن ئەمە خەبتی بکە بۆم ئەڵێم کاکە گیان ئەمە نابێ خەبت تێکەڵای ئەمە و ئەوە و لەگەڵ ئەمە و جاروجاریش ئەچمە ناو محافەزەکان محافەزەکان پرسیار لێیان ئەکەم الحمدللە هەم ئیستفادە لێیانیش ئەکەم الحمدللە ئەوانە کە هین هین ئەکەم لەگەڵیان.